سڵاوتان لێبم کاتتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانم خۆشحاڵم ئەڵلقەیەکی نوێ و ئەڵلقەیەکی دیکەی ئێوارەی سلێمانیتان پێشکەش دەکەم و لەم پرۆگرامەی ئەمجارەماندا لەگەڵ میوانێکی تایبەتم بابەتێکی تایبەتتان پێشکەش دەکەم یەکێک لە هونەرە جەنگیەکان و کە بە دایکی هونەرە جەنگیەکانی دیکەی ئەوەی کە بینیومانە باس دەکرێت و دادەنرێت زۆر تایبەت ئەمڕۆ دەمەوێت لەگەڵ مامۆسا بورهان گفتوگۆی لەسەر کەم و بۆ ئێوەش زانیاری لەسەر وەربگرن و کە لە لای خۆمان بە شوێکی زۆر باش بڵاو بۆتەوە و کۆمەڵێکی زۆر لە فێرخوازی هەیە کە بەڕێز مامۆسا بورهان کامیل ڕاهێنەر و مامۆسای هونەری جەنگی شاولین لە ستۆدیۆ لە لامان میوانە بەخێر بێ زۆر خۆشحاڵم لێرە دەتان بینم. زۆر سپاس بۆ جەنابیشتان زۆر سپاسی تۆ ئەکەم. سپاس بۆ جەنابتان مامۆستا لەشتان ساغ بێ و ئەمەوێ هەر سەرەتا وەکو باسەکەشمان لەوە بپرسم کە هونەری شاولینگ چییە بە شێوەی گشتی ئەگەر وەک پێناسەیەک بۆ ئەوەی بۆ ئەوانەی کە هێشتا نەگەیشتوونەتە ئەم هونەرە و لێی نازانن چۆن تێبگەن؟ بەڵێ خۆی هونەری شاوڵین یەکێکە لە هونەرە کۆنەکانی جیهان کە ئەم هونەرە مێژوویەکی دوور و درێژی هەیە کە 1500 ساڵ کۆنترە بەر لە ئێستا و لەلایەن کەسێکەوە دانراوە بە ناوی دامو یاباتو کە کەسێکی هندی بووە و دواتر سەفەری کردووە بۆ وڵاتی سین و لەوێ هونەرەکەی بڵاو کردوێتەوانێ و لە شوێنێکا کە پێوترێت شاولین temple و ئەگەر بێتێک و پێناسەیەکی کەین دەڵێین خەونێکی ئاینی واقعی پیرۆزە بۆ بەدەستهێنانی چەند ئامانجێک و شاولین یەکێکە لەو هونەرانەی کە ڕۆژانە خەڵک مەشق و ڕاهێنانی لەسەر ئەکات بە تایبەتی لە وڵاتە پێشکەوتووەکان و لە سین و هەتای خۆشمان ئێستا وا لای خۆشمان بڵاو بۆتەوە زۆر و ئەم هونەرە سوود و ئیسفادێکی زۆر زۆری هەیە و بایەخێکی زۆر زۆری هەیە. و ئەبینین کە ڕۆژ بۆ ڕۆژ ئەم هونەرە لە پەرەسەندندایە. بەڵێ. بەڵێ. پێش ئەوەی بچمە سەر وردەکاری و قۆناغەکانی هونەرەکە و ئەو ئەوەی ئەو تەکنیکانەی کە تێیدا هەیە، دەمەوێت پرسیارێک بکەم، هەندێک جار هەندێک لە خەڵکی ئەم بابەتە نەک تەنیا بڵێم لە کوردستان وەکو کورد، ڕەنگە لە زۆر جێی جیهان هەندێک بیرکردنەوەی جیاواز هەبێت کە ئاساییە وەکو من و تۆ بیر ناکەنەوە. کورتیەکەی ئەوەی دەمەوێت بڵێم وەکو جەنابتان وتان ئەمە هونەرێکی ئایینیە یاخود جۆرێک با بڵێین لە دیدگایەکی ئایینیشی خۆشی هەیە ئێمە وەکو موسڵمان هیچ پەیوەندیەک بەربەستێک هەیە لەو نێوەندە یاخود بۆ ئەو کەسانی کە وا هەست دەکەن دەڵێن ئەمە بابەتێکی ئایینی و لە هندیەکانەوە هاتووە و جیاوازە و ئێمە موسڵمانین و ئەمە ئەگەر جوڵەیەکی وەرزشیش بێ ئەو تێکەڵیە چەند بەرکەوتنت هەبووە لە بەری یان جەنابت خۆت چەندێکت لەمە بیستۆتەوە؟ بەڵێ من خۆم هەر لە مناڵیمەوە لە تەمەنی هەشت ساڵیمەوە کە دەستم کردوە بەم هونەرە سەرەتا لە کوردستانە کە دەستمان پێکرد ئێمە مە لای کۆمەڵە مامۆستای بەڕێز بووین ئەو کاتە یەک دوو مامۆستا هەبوو ئەوانیش کە وەریان گرتبوو یاریەکە بە تەقلیدی لە وڵاتی ئێران وەرگیرا بۆ کاتە ئێمە لەسەر ئەمە ڕۆشتین هەتاوەکو ساڵی 2000 ئم کە من چوومەتە وڵاتی سین و لەوێ بە ئەکادیمی خوێندم و خاوەنی چوار بڕوانامەی نێودەوڵەتیم لە وڵاتی سین کە لە قوتابخانەکانی ووسنون و ئیپۆ school و تاگۆ school و شاولین temple کە چوار قوتابخانەی ئەساسی وڵاتی سینن و گەشتم بگەمەوەی کە ببە مامۆسایەکی گەورە لەم هونەرەیە دواتر ئێمە پێشەکی ئێمە هەر کۆن لە کۆنەوانێ ئەم بەرکەوتنەمان هەبوو لە ساڵانی زۆر یعنی لە ساڵانی نەوەتەکان کە ئێمە دەستمان کرد بەم هونەرە، خەڵکێکی زۆر باسی ئەوەیە کرد بۆ نمونە ئەم هونەرە هونەرێکی بوزییە و عایدێکی وڵاتێکی ترە و جیاوازە و کلتورمان و دیانەتمان و کۆمەڵە شت. بەڵام لە لە وڵاتی ئێمە ئێستا خۆشبەختانە خەڵک تێگەیشتووە لەوە کە ئەم هونەرە هونەرێکە هەم سوود و ئیسفادەیەکی زۆری هەیە بۆ جەستە، بۆ مێشک، بۆ بەرگری کردن بۆ هەموو شتێک لە هەموو ڕوویەکەوانێ و هەم هونەرێکی پاکە هونەرێکی جوانە بۆ ئەوەی کە ئینسانی لەسەر دروست بکرێت بەڕاستی و ئێمە لایەنی دینیەکە لە وڵاتی سینیش وایە نەکە لێرە لە وڵاتی سینیش هەنێک کەس حەزی بەو شتە نییە کە بۆ نمونە لە پاڵ هونەرەکە عیبادەتیش بکات بۆیە جیان کردوتەوان لە قوتابخانە international ەکان تەنها بەس لایەنی هونەریەکە ئاکرێت بۆ ئەوەی کە تۆ ئەو کەسانی کە ئارەزوومەندی هونەرەکەن بۆ نمونە ئێ من ئارەزوومەندی بۆ نمونە حەزم لێ بۆ بیدا لە لە بڕوسلی و جاکیشان و ئەوانەوە حەزم لێ بووە کە چوومەتە ناو یاریەکەوە بەڵام کە ئەبینم چوومەتە ئەوێ کە پرسیارم کردووە بڕوسلی پێڵێن یینشانڵۆنگ ناوەکەی وایە بە سینی کە پرسیارم کردوتیان بڕوسلی خۆی یەکێک نەبووە لە یاریزانانی ناو temple ەکە بگرە لە قوتابخانەکانی تر پەروەردە بووە کە لە دەرەوەی temple ەکە بووە. یعنی ئەوانیش background ێکی دینیان نییە بۆ ئەم ئیشە تەنها بەس لایەنی هونەریەکەیە بۆیە ئەم کەسانی کە ئەیانەوێت فێری هونەری شاوڵین ببن ئاسانە یعنی بۆنمونە پرسیار بکەن یان تێکەڵ بن لەگەڵمانە بۆی کە بزانن ئەم یاریە چۆنە بەڵام خۆی ئەساسیەتی هونەرەکە هونەری جەنگیە هونەری بەرگریکردنە یعنی ئێمە ئیش لەسەر ئەمە ئاکەین ئێمە لەسەر ئەم بەرنامەیە ئەڕۆین بۆیە بینین یعنی هونەری جەنگی هونەری شاوڵین یەکێکە لەو هونەرانەی کە بایەخێکی زۆر زۆری هەیە لە وڵاتی سین پێوترێت دایکی هونەرە جەنگیەکان هەموو هونەرە جەنگیەکانی تر هەمووی لە شاوڵینەوە دروست بووە بۆیە ئەبینین یعنی هونەری شاوڵین یەکێکە لەو هونەرانەی کە فەلسفەیەکی قوڵی هەیە کە تێگەیشتن لی ئاسان نییە بەڕاستی و ئایلە هەیە قەبیلە هەیە شارەکانیش تەنها لە وڵاتی سینە هەموو شارەکان فەرقی هەیە بۆ نمونە خێبەی تایچیەکات دنگفنگ شاوڵین ئەکات بۆنمونە جەماعەتی ودان لە شاخی ودان ودانەکەن ئەوانە تاویزمن یعنی دیانەتەکانیش جیاوازە و شارەکان و ئایلەکانیش جیاوازن یعنی هەر ئایلە و هەر شارێک هونەرێکی تیا بڵاوە دەست خۆش زۆر بە وردی بۆ ئەوانەی کە لە لای ئێمەش دەیەوێ وەکو مسلمانێک گەر خەمی ئەوەی هەبێ دەتوانێت وەک بەڕێزت وتت پرسیار بکات بەدواداچوون کا و دواتریش بە وێنە گەورەکەی لە لای ئێمە هونەرەکە، هونەرە جەنگیەکە دەکرێت و لایەنە ئاینیەکە هەر کەس خۆی سەربەستە و کاریگەری دروست ناکات. ئێستا گەر بپرسم هونەری شاولین و لە کاتێکا کە ئەم سەرچاوەیەکە بۆ هەموو ئەوانەی دیکە، دەستپێکی ئەمە چۆنە و کێن ئەوانەی دەتوانن ئەم وەرزشە بکەن یاخود ئەم هونەرە جێبەجێ بکەن؟ خۆی لە وڵاتی سین لە تەمەنی سێ ساڵیەوە دەست پێکات، بەڵام لە لای خۆمانە چونکێکم مناڵە تەمەنی سێ ساڵ هیچ نازانێت، باشترە لە تەمەنی شەش ساڵەوە دەست پێ بکە ئێمە لە شەش ساڵەوە وەریانەگرین ئیتر لە شەشەوە لەلامانە هەتا تەمەنی زیاتر بێت کێشەمان نییە باشە ببورە عفو بەڵام یاریزانی شاوڵین یەکێکە لەو یاریزانانەی کە خاوەنی سەبر و تەحەمولێکی زۆر بن و کەسایەتی یاریزانەکە جیاواز بێت لەگە کەسایەتی خەڵکی ئاسایی بۆ نمونە ئێمە بتوانین هەر کەسێک یەتە ناو هونەرەکەوانێ کە پەروەردەیەکین پەروەردەکەی بە شێوازێک ئاراستە بکەین کە وای لێ بکەین وردە وردە ئەم کەسە بێتە خاوەنی ئەوەی کە بتوانێت سیقە و باوەڕ و متمانەی بەخۆی هەبێت بتوانێت تێکەڵاوی کۆمەڵگا بێت و ئەم هونەرە بگەێنێتە کۆمەڵگا بگەێنێتە عایلەکەی بگەێنێتە خزمەکانی کەسەکانی بۆ ئەوەی کە لە ڕێگەی ئەم خوێنکارە و کێمە پەروەردەمان کردووە کە بە شێوازێکی جوان ئەوانیش خەڵک ئەهێننە ناو هونەرەکەوە. واتە ئێوە بەها کۆمەڵایەتی و پەروەردەیەکانیش گرنگی پێ دەدەن بەڵێ زۆر زۆر ئێمە بەر یانی بە تایبەتی ئەو کەسانی کە یەتە ناو هونەری شاڵینەوانێ ئەبێت بە تایبەتی ئەبێ ئێمە ئیش لەسەر شەخسیاتی کەسەکە ئەکەین سەر ئیش لەسەر ئەوە ئەکەین کە چۆن پەروەردەی کەین نەک هەر هونەرەکە هونەرەکەی فێرکەین ئەبێ ئەو کەسە کەسێکی جیاواز بێ بەڕاستی لە ڕووی بیرکردنەوە لە ڕووی ئەوەی کە ئەم هونەرە چوکێکم چەکێکە تۆ ئەیەی بە کەسێک چەکێکی شاراوەیە، چەکێکی نهێنییە، ئەی بە کەسێک، ئەم کەسە ئەگەر تۆ پەروەردەیەکی جوانی لەگەڵا نەکەیت، ناتوانێت ئەم هونەرە بۆ نموونە فێری کەسێکی خراپ بکەیت، خوا نەخواستە ئەبێ فێری کەسێکی باشی بکەیت بۆی کە بتوانێت وردە وردە ئەمیش ئیسفادەی هەبێت بۆ کۆمەڵگاکەیت و لە ڕێگەی ئەمیشەوانێ کۆمەڵی خەڵکی باش بێنێتە ناو هونەرەکەوە، بەم شێوازە هونەرەکە گەورە بێ، وەکو ئێستا ئەیبینن لە سلێمانییە ئێمە یانی لە خوا بەزیا بێت یانی خەڵکێکی زۆر زۆر خەریکی ئەم هونەرەیە ئێستا لە چاو ساڵانی ترا. بەڵێ ئەمەوێت لە سەرنجم چوە سەر ئەوەی کە دەڵێیت لە شەش ساڵیەوە بۆ لای خۆمان باس دەکەین لە شەش ساڵیەوە تۆ منداڵ وەردەگریت و لە هەمان کاتا زۆر جەخت لەسەرەوە ئەکەیتەوە ئەبێ ئەم کەسە جیاواز بێت بیرکردنەوەی و پەروەردەیەکی جیاوازی هەبێت کەواتە ئەو خاڵە گرنگانە چین بۆ منداڵێکی شەش ساڵ کە دەتوانێت لە ڕێگەی شاوڵینەوە بەدەستی بێنێ و لە لای ئێوەشەوە ئەو خاڵە گرنگانە چین کە وەک بەها دەتانەوێت لەو منداڵەی بچێنن؟ خۆی ئێمە ئەمانەوێت بەهای یەعنی ئەو بەها بەنرخە بۆ نمونە شتێک کە زۆر زۆر بەنرخە لای ئێمە ئەوەیە کە ئەو مناڵە تاقە وزەیەکی هەیە ئەم وزەی کە هەیەتی بە فیڕۆ نەڕوات ئەم وزەیە ئیسفادەی لێ بکەین بۆ جوڵە جوڵەکان جوڵەی کۆمەڵە جوڵەی تەندروست وەرگێت ئەم مناڵە و دواتریش تەعلیماتێکی بینێ کە بۆ نموونە لایەنی پەروەردەییەکە هاوتەریب بێت لەگەڵ جووڵەکان و لەگەڵ وەرگرتنی هونەرەکەیا. ئەمە وا ئەکات کە ئەم مناڵە وردە وردە گەورە بێت گەشە بکات. ئەم جووڵە و حەرەکانەی کە مناڵ هەیەتی ئەم وزەی کە هەیەتی ئێمە پێڵێن هێزی چی لە سینی پێڵێن چی ئەم وزەیە وەرئەگیرێت بۆ ئەوەی کە بەفیڕۆ نەڕوات لە هونەرەکەیا بەکاریێنێت. بۆیە بینین مناڵان لای ئێمە لە تەمەنی شەش ساڵیەوە کە وەریان ئەگری چونکێکە مناڵ لای ئێمە هەتا شەش ساڵ زۆر ئیسفادەی لێ ناکەی بەڕاستی وەکو وڵ مناڵێکی سینی نییە مناڵە سینیەکان لە مناڵیەوانێ لە تەمەنی سێ ساڵیەوانێ پەروەردەکان بە شێوازێکی جیاوازە یعنی بە شێوازێکی تر پەروەردەیان ئەکەن بۆیە ئەبینیت ئەوان زۆرترین مناڵیان یعنی لە تەمەنی مناڵیا زۆر ئیسفادە لە مناڵەکە ئەکەن لەو سێ ساڵەکە یەتە سەرەوانێ من مناڵمان لەگەڵا بوو تەمەنی پێ ساڵ بوو باوەڕتە بێ ڕادوێکیان هەڵوەشان بوو ئەیبەستەوە فێریان کرد بوو ئێ مناڵ لە تەمەنی ئەوانە لای ئێمە ئەو شتانە نازانێ بەڕاستی ئەمە پەروەردەیەکە دەور ئەبینێت ئەوان لە حەزانە و لەو شتانە وردە وردە لەگەڵیانە ئەڕۆن زۆر هەخوانیان لەگەڵا هیلاکەکەن هەم دایک و باوکەکان هەم کۆمەڵگاکەش یارمەتی دەرە بەڵام لای ئێمە هەتا حدێک بەم شێوازە نیە بەڕاستی بۆیە ئەبینی مناڵ لای ئێمە زۆر نازی کێشرێت زۆر بەخەمیەوە بن زۆر چۆن ئەڵێیت ها وردە وردە وای لەکەن کە مناڵە زۆر ناسکیەکەنەوە پارێزگاری زۆر زۆر لەکرێت بەڵام ناهێڵن بۆ نمونە تۆ تاقە وزەی مناڵەکە ببینی بزانی لە چ شتێکە ئەم مناڵە perfect ە باشە بۆیە ئێمە لە شەش ساڵیەوەمان هەڵبژاردووە شەش ساڵێکە لای ئێمە باشە کێتە لای ئێمە ئیسفادەیان لەکەی مناڵێکی زۆر زۆرمان لەلایە و مناڵێکی زۆریش لای ئێمە بووە و ئێستا گەورە بوو بۆتە ڕاهێنەر و و ئیسفادەی لەکەین بەڕاستی ئەمەش دڵجێی دڵخۆشیە بەڕاستی. بەڵێ لەشتان ساغ بێت کەواتە ئنجا ئەگەر قۆناغەکان ئەمە قۆناغی ئەم هونەرە چۆن دەبڕدرێت و هەر لە تەمەنی مناڵی بەپێی تەمەنەکان ئەگەر بۆم باسکەی ئەوە بەڕێزت دەمەوێت بزانم قۆناغی دواتر چییە فێربوونەکان لە چی دەگۆڕێت کەسێک چۆن وای لێ کەسێک ئامانجی ئەوە بێ لەم هونەرە زیاتر قاڵ بێتەوە. خۆی ڕیزبەندی بڕینی قۆناغەکان ئێمە لای ئێمە level ە. بەڵێ. بەڵام لە خۆی سێ سێ شت هەیە بۆ بڕینی ئاستەکان یانی سێ شتی سێ شت هەیە لە قوتابخانەکانی کۆنفۆ پەیڕەو ئەکرێت یەکێکیان level ە یەکێکیان پشتێنە یەکێکیشانەوەیە ئاستە پێڵێن دوان بە سینی دوانەکان هەتا نۆ ئاستە level ەکەش هەتا نۆ ئاستە یعنی نۆ مەرحەلەیە هەر مەرحەلەیەک بە ساڵێک ئەبڕدرێت تێگەی لە من یعنی بە تقریبا حساب کە یاریزانێک بۆ ماوەی حەوت ساڵ یاری بکات ئەبێتە ڕاهێنەر حەوت ساڵ ئیتر ئەگە بگاتە level ی نۆ کە level ێکی زۆر بەرزە لە کۆنفۆ ئیتر دەبێتە مامۆسایەکی گەورە یعنی کەواتە تۆ مناڵێک کە تێ ئیهێنیت لە تەمەنی شەش ساڵەوە ئیهێنن بۆ لای ئێمە لە تەمەنی شەش ساڵیەتە لای ئێمە کە ئەگاتە سیانزە ساڵ سێرەکەیت ئەبێتە ڕاهێنەر یعنی تۆ سێرەکەی هێشتا مناڵە سیانزە ساڵ هێشتا مناڵە بەڵام ئەبێتە کەسێکی کامڵ بەڕاستی خۆی موهیمی ئەم شتە لەمایە، بایەخەکە لەمایە کابێ ئەو مناڵە یان ئەو خوێنکارە کە یەتە لای ئێمە چ لە تەمەنی مناڵ بێت چ لە گەورە بێت چ لە وەسەت بێت ئەبێت بەردەوام بێت ئەم بەردەوامیە وای لی ئەکات وردە وردە ئەیخاتە ناو قوڵایی هونەرەکەوانێ هونەرەکە وەرەگرێت ئێمە دوو بەشمان هەیە لە هونەرەکە بەشێکیان پێوتێ بەشی جەستەیی کەمە لە ئەساسیاتی هونەرەکە لە بیدایەتەوە کە کەسەکەیەت لەسەر ئەمە ئەڕوات کە وردە وردە چ گەیشتە ناوەڕاستی هونەرەکە بەشی ڕۆحی داخڵ ئەبێ لە یاریەکەیا ئەم بەشی ڕۆحیەش ئەمە پەیوەندی هەیە بە هێزی چی و بە چی کۆنگ و بە کۆمەڵە شتەوانێ وزە گەردوونی و بەڵێ بەڵێ ئەم وزەکانی وزانێ دەوروبەرمان. وردە وردە ئەم یاریزانە وای لێ دێتە کامڵ ئەبێ متکامل ئەبێ لە هەردوو لایەنەکە لایەنی جەستەیی و لایەنی ڕۆحیەکەش بۆیە لە لای ئێمە ڕیزبەندیەکە بەم شێوازەیە تا level ی حەوت ئەبێتە ڕاهێنەر هەتا level ی نۆ ئەبێتە مامۆسایەکی گەورە یانی بەو شێوازە ئەڕوات. دەست خۆش. کاک بورهان من شتێکی کە بوو بە پرسیار لە لام لەگەڵ ئەم ڕوونکردنەوەی بەڕێزت و دەڵێی ساڵانێکی زۆرە و کۆمەڵێک فێرخواز و ڕاهێنەرتان ئێوە پێگەیاندووە باش لە کوردستان تا چەند هونەری شاولینگ وەکو خۆی ناوەکەی ڕۆیشتووە یعنی ئەمە مەسەن ئەم پرسیارە بە تایبەت بۆ تۆیە لەگەڵ ئەزمونت لەگەڵ کارکردنت تا چەند خەڵکی ئێمە بە تەواوەتی لەوە تێگەیشتووە چونکە ڕوونتر بڵێم لای ئێمە هەتاکو ئێستا خەڵک لەمە تێگەیشتووە ئەگەر منداڵەکەی بێنێ بۆ ئێرە هێز و وزە و توانا و تێگەیشتنێکی گەردوونی و ڕۆحیش وەرئەگرێت یاخود تەنیا خەیاڵ لەسەر ئەوەیە وەک وەرزشێک دەبینرێت چونکە ئەمە ئەکرێ بڵێین ئێمە وەرزش نییە بەڕاستی ئەمەی ئێوە ئەنجامی دەدەن. بەڵێ خۆی دوو بەشە. وەڵامی پرسیارەکەی بەڕێزتان دوو بەشە بەشێکیان ئەوەیە بۆ دەوراتی هاوینە مناڵەکەی هێنێت ئەوە ئێمە ئەتوانین ئەو سێ مانگە بەس تەنها لایەن جەستەیەکەی ئەم مناڵە فێرکەین ئەمە وەک وەرزشێک مامەڵەی لەگەڵ وەکو وەرزشێک هەنێک کەس هەیە لە ئیشەکە تێنەگەیشتەوە بەڕاستی یعنی لای ئێمە پەروە یعنی خوێندنەوە بۆ هونەرەکە جیاوازە وەکو وڵات کەسێکی سینی نییە من دایک و باوکێکی سینیە بینم یەت مێژووی سین مێژووی هونەرەکەی لەبەرە. بەڵێ چون ئەوان هی خۆیانە. بەڵێ ئەوان ئەزانن ئەم هونەرە چ موهیمیەکی هەیە چ چ بەقوەت چ شێوازێکە چ یانی چ هێزێکی خەیاڵی فەلسەفی ئەیا بە تۆ لە هەموو لایەکەوە. بۆیە ئەوان مناڵەکانیان تەئکید دەکەنەوە لەسەر ئەوەی کە ئەبێ ئەم هونەرە تەواو کەن دەبێت تەواوی کەن نەک ئەوەی کە بڵێ دکتۆرە کۆنفۆ زانێ مامۆسای کۆنفۆیە موهەندیسێکەی زانێت ئەوان بەو شێوازە ئەکادیمیە وەری ئەگرن لای خۆمان بە دوو جیاوازوە بە دوو شێوازە بە دوو تایپە هەنێکیان هەیە شارەزایان هەیە دایک و باوکەکان مناڵەکانیان ئێنە دەست ئێمە ئەڵێ مامۆسامانەیە بۆمان بکەی بە کەسێکی باش بۆمان بکەی بە ڕاهێنەرێک بۆمان بکەی بە یاریزانێکی باش ئەمە فەرق ئەکات لەگەڵ ئەو کەسەی کە بۆ نمونە ئەیەوێت سێ مانگ بۆ هاوین یا بۆ دەورەیەکی دوو مانگی بیەنێت مناڵەکەی ئەمە جیاوازیەک هەیە. بەڵام گەیشتنی تێگەیشتنی ئەم ئەم هونەرە لە ناو خەڵکی ئێمە بە شێوەیەکی گشتی ئێوە چۆن ئەیبینن تا چەند بە پێی پێویست ئەگەر با ڕوونتریش بڵێم ئێوە خۆتان چەند کارتان لەسەر ئەوە کردووە خەڵکی لە ناوەڕۆکی هونەرەکە تێبگا یاخود هەر تەنیا وەکو کردنەوەی خولەکانتان و وەرگرتنی قوتابیان بێت. لای ئێمە زۆر هەوڵمان ناوە خەڵک بە ئەکادیمی لە ئیشەکانمان تێبگات و خەڵکێکی زۆر زۆر ئیستیجابەی هەبوو بۆ ئیشەکانی ئێمە بەڕاستی وەکو ئەبینین ئێمە قەڵەباڵغترین قوتابخانەین لە لە ئەتوانم بڵێم لە هەموو ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بۆ هونەری شاوڵین تەنانەت ئێرانیەکان و هی عەرەبەکان و میسریەکان و ئەوانەش نەگەیشتونەتەوە بە قاعەکانی ئێمە بە هونەرەکەی ئێمە چونکە ئێمە خەڵکێکی زۆر زۆرمان لەگەڵایە خەڵکی سلێمانی و خەڵکی کوردستان بە عام باسی کەین حەزیان لە هونەری کۆنفۆیە چونکێکم شێوازی بیئەکە و شێوازی کلتورەکانمان نزیکە لەیەکەوە لەگەڵ سینیەکان. زیاتر بۆ جوڵە و هونەرە جەنگیەکەی یەنە لات یاخود بۆ تێگەیشتنە ڕۆحیەکە کامیان زۆرترە؟ زیاتر بۆ جوڵە و هونەری بەرگریەکە زیاتر خەڵک یەت بەڵام کە هاتە ناو ئەم ئیشەوانێ وردە وردە لەوەی تریش تێگات لە هونەرە ڕۆحیەکەش تێگات ئەوەش پەرە پێین بەڵێ. چونکە بەڕاستی ئەمە خاڵێکی زۆر گرنگە جا با پرسیارێکی زۆر چۆن بڵێین عامی خەڵکت لێ بکەم من زۆربەی لە فیلمە لە فیلمە بیانیەکان لە سینەمایەکان کە دەبینین ئەو ئەو هونەرە جەنگیە بەشێکی سەرەکی هێزەکەی لەلایەنە ڕۆحی و تێکەیشتنەکەی وەردەگرێت لە بینینی دووریەکان و لە تێبینیکردنی لێرە تا چەند ئێمە یاخود ئەتوانێت تا چ لیڤڵێک ئەو کەسانە بەرن ئەوەی کە مەبەستی بێت لێرە مامۆسا و ڕاهێنەرەکان دەتوانن تا چەندێک لە ئەو ئەو توانا و هێزە نەی کە ئێمە لە سینەکان لە فیلمەکانیانە دەیانبین کاتە کەسێک بە تەنها لە چیایەکە و زۆر بە باشی هەنێ هونەری تایبەتی هەیە بەڕاستی ئەزانم بابەتە سینەمایەکەت بۆ تێکەڵ ناکەم بەس مەبەستمە لێرە مامۆسا تا چ ئاستێک ئامادە یان تا چ ئاستێک هەیە فەراهەم کراوە ئەم کەسە بەرێ تا چ لیڤڵێک هەیە؟ بەڵێ خۆی بەداخوانێ لە سلێمانیە بەس منم بەڕاستی لە شاریش ئەم هونەری شاوڵێنیش هەر لە سلێمانیا هەیە بڵاو بۆتەوە بەم شێوازە ئیش خۆم هێنام وەختی خۆی شێوازە کۆنەکە هەیە ئەو شێوازە کۆنە ئیشی پێ ناکرێ ئێستا و توانین بڵێنەوە شێوازێکی زۆر زۆر کۆنە و تەقلیدیە بەڕاستی ئەوانی کە وەختی خۆی خۆشم لەسەر ئەو بەرنامەیە ڕۆشتوین بەڵام کە من چوومە سین و دوایەوە ئەو هەموو بڕوانامەیم هێنا و خوێندم و دواتر چوومە وڵاتی کۆریا لەوێش بە هەمان شێوازەوە هەموو بڕوانامەیمان هێنا لە هونەری تایکواندۆ پێنج بڕوانامەی نێودەوڵەتیم هەیە و لە زۆربەی شوێنەکان کە گەڕام و بڕوانامەم هێناوە لە هەموو هونەرە جەنگیەکانە بەڕاستی من حەزم کردووە حەزم بە سەرکێشی کردووە بۆی کە فێری شتێک ببم بە ڕاستی کە لە وڵاتەکەمان نەبێ کە لە کلتورەکەمانە نەبێ بیهێنمە ناوە کە وەختی خۆی کە ئێمە هێناشمان وەکو باسم کرد بۆ جەنابت ئێمە یعنی ئاس کۆمەڵێک تووشی کۆمەڵی ئاستەنگی زۆر زۆر بوومەوە یەکێک لەوانە لە لیژنەی ئۆڵۆمپی عێراقی و هەم کوردستانیش قبوڵیان ناکرم هونەرە لەبەرەوەی هونەری شاولین یەکێکە لەو هونەرانەی کە زۆر بەهێزە قبوڵیان ناکرد لەبەرەی بتوڵات و ئەو شێوازە ڕووبەڕووبوون و شتانەی نییە کە بە شێوازێکی ستانداردی عالەمی ڕێگەی پێدراوە بۆ نمونە وەکو وشو ئێمە لە پاڵ لە پاڵ هونەری شاولینا ئێستا بەشداری لە هونەری وشوش دەکەین ئەویش هەر خۆم هێناومە بەشی تاوڵۆکەی بۆ کوردستان خۆم هێناوە بۆی کە ئێمە بتوانین یاریزانەکانمان بەرین بەرەو ئەو ئاستە بۆی بەشداری پاڵەوانەتیەکان بکات بگاتە ئاستێکی باش بەڵام لایەنە کللتوریەکەی تری کە لایەنی ئەوەیە کە مامۆستایەکی بە ئەزموون کە بێت خوێنکارەکانی دەست بگرێت و بیانهێنێتە سەرەوە ئێستا من شانزە خوێنکاری ئاستی لیڤڵی حوتم هەیە. بەڵێ وتت نۆ وابزانم بەرزترینە بەڵێ نۆ بەرزترین حوتم هەیە شانزە یاریزان کە ئەوانە کە مقاڕەنەیان بکەی هەموو یەکێک لەوانە لە سەروو دە ساڵەوە یاریەکەن گەیشتوونەتە لیڤڵی حوت. و بەرەو سەریشەوە ڕۆشتوون ئێستا زۆربەیان چوونەتە لیڤڵی هەشت و ئەوانە بەڵام کێشەکە لێرە چییە؟ کێشەکە لە لەوایە بۆ نمونە لای ئێمە. یاریزانێک ئەهێنین ئەیکەینە کەسێکی باش بەتوانا فێری ئەکەین هەموو لڤڵەکانی پێ ئەبڕین بەڵام زروف و ژیانی کەسەکان لێرە بەداخەوە تەلەبەمان لایە مام یعنی سەیرەکەیت فیزیای تەواو کردو تەلەبە یاریزانمان لەلایە بۆ نمونە پەرستاری تەواو کردووە لە خاتونیش و لە پیاوانی لە هەردوو ڕەگەزەکە ئەبینین ئەمانە چکێکم لەبەرەوەی کە یەعنی ژیانی ڕۆژانەیان یەعنی دەرفەتێکیان پێ نایەت بۆی کە ئەمانە هەر بەردەوام بن بەم شێوازە کێن بە کەواتە support ێکی باش نییە بۆ پەرەپێدان بەمە بەڵام ئەمە وەکو بەڕێزت وتت ینی تەنانەت لە سین لە لای خۆیان هەموو پسپۆڕیەکان هەر کەسێک ئەم ئەم هونەرە هەر ئەزانێ وەکو شتێک بۆ ژیانی خۆی کەواتە ئەگەر بەم جۆرە سێرکین لەوێ ئەم هونەرە تا چەنێک ئەتوانێت یارمەتیدەری باشترکردنی ژیان و گوزەران و داهاتی کەسەکان بێ یانی هەر خۆی ئەم ئەم هونەرە ئەمە بەشێکیەتی یاخود ئەمە تەنیا پەرەپێدانێکی کەسی خۆمانە؟ بەڵێ خۆی لە وڵاتی سین ئەو کەسانەی کە ئەم هونەرە ئەکەن ئەگەر کەسێکی سەرکەوتوو بوون وەکو لای خۆمان خەڵکێکی زۆرمان هەیە کە سەرکەوتوون بەڕاستی ئەمانە دەرفەتیان پێدرێت کە لە بواری سینەما ئیش کەن دەرفەتیان پێدرێت لە بواری سەربازیا خزمەت کەن دەرفەتیان پێدرێت بۆی کە لە قوتابخانەکانە قوتابخانە international ەکانە ببنەوە بە مامۆستا جارێکی تر بۆ ئەوەی کە ئەم هونەرە هەم ببێتە یعنی بژێوی ژیانی بۆ دابین بکات لەلایەکە و لەلایەکی تریشەوانەیە بەردەوام بێت لە هونەرەکە و زیاتر قوڵ بێتەوە یعنی سایە کەسێکی کو من بۆن منە من سەرکێشیم بە ژیانی خۆمەوە کرد کە هەموو ژیانم تەرخان کردەوە بۆ هونەرەکە بەڵام لەگەڵ ئەوەیە یعنی ئەو بی ئەو زروفەی کە بۆ من گونجاولانێ بۆ کەسێکی تر نەگونجێ بەڕاستی بەڵێ یعنی من بۆ نمونە یعنی لەوانەیە من لەلایەن دایک و باوکم و کەس و کارەکەمەوە support کرابێتم بۆی کە بتوانم بەردەوام لەم ئیشە کە لە مناڵی و گەنجیا یارمەتیان ناوم نانێشت و هیچ ئیشێکی ترکەم هەر خوێندنم کردو لەگەڵ کۆنفۆ و وردە وردە هێناوم و هاتوومەتە گەشتۆتەوە ئەو مەرحەلانە و دواتر خۆم هەوڵم داوە وردە وردە چوومەتە دەرەوە بۆ خوێندن و بۆ شتانە ئەمە لەوانەیە بۆ من بگونجێ بەس بۆ یاریزانێکی تر و بۆ کەسێکی تر ناگونجێت کە بەڕاستی بژێوی ژیان و ئەوانەم ڕێگەی پێ نادات. بە دڵنیایەوە لەبەرەی لەلای ئێمە هێشتا خواستەکە یاخود بابەتەکەش ئەوەندە نەبۆتە یەکێک لە شتە سەرەکیەکان هەمووان حەزی پێ بکەن ئەوەش وا ئەکات کە دەرفەتی کارکردن تیایا کەمتر بێت دەرەنجام دەگات بە چی ئەو کەسەی کە ئەم ئەم کارەی هەیە بەدەر لە بابەتی مادی و کارکردنی ژیانی خۆی بەڵام دەرەنجامی کە ئەگاتەوە بەڕێز کۆتا قۆناغەکانی ئایا دەرفەتی نێودەوڵەتی بۆ دەڕەخسێت یاخود خۆی هەر پێویست دەکات بچێتە دەرەوە کاری تر بکات؟ بەڵێ ئێمە خۆمان ساڵی پار لەلایەن قونسوڵخانەی وڵاتی سینەوە دەرفەت ڕەخسا بۆ پێنج ڕاهێنەری بەتوانا کە ئەویش هەر خۆم بۆم کردن کە بیاننێرین بۆ دەرەوەی بۆ سین. بۆ بەشداریکردن لە دەورەیەک و هەموو مەسروفات و کوشتەکانیان لەسەر قونسوڵخانەی وڵاتی سین بوو لە هەولێر. بۆیە ئێمە ئەومان کرد کۆمەڵێک پێنج کەسی باشیان ناردە دەرەوانەی ئیسفادێکی باشیان کرد و هاتنەوە گەڕانەوە بۆ کوردستان. لەبەرەوەی من چەند ساڵێکی زۆرە خۆم چوومەتەوە و لەوێ ژیاوم حەزم نەکرد خۆم بچم حەزم کرد دەرفەتەکە بەم بە خوێندکارەکانم بەڕاستە بەڵێ بیان بە خوێندکارەکانم ئەو فرسەتە ما بە ئەوان بۆی ئەوانیش وەکو من بڕۆن بەڵام ئەمە ئەتواندرێت ئەمە شتێک لە لایەکەوە من زۆر زۆر باشە ئیسفادەیە لە لایەک تریشەوە ئێستا خۆم لە یەکێتی وش و کۆنفۆی سلێمانی هەیە لێرە کاک دیلمان سەرپەرشتیەکە ئێستا هەوڵمان داوە بتوڵەیەک سازەکەین ئەم پێنجشەممە و جمعەیە 27 و 28 مانگ بتوڵەکە دەست پێکات. ئەم پاڵەوانێتیە بۆ کێ دەبێت؟ کێن ئەوانەی بەشدار دەبن؟ ئەوانەی کە بەشداریەکەن ئێمە هاتووین لایەنی شاوڵینەکانیشمان تێکردووە و شوەکانیشمان تێکردووە خۆم دەورەیەکم بۆ کردوونەتەوانێ ئەو دەورەی کە کردوومەتەوانێ بۆ خوێندکارەکانیان یەکەم جار خوێندکارەکانی سلێمانی و قوتابخانەنی کە هەن لە سلێمانیە چونکێکم بێبەش بوون لەم هونەرە من لە وڵاتی سین کە خوێندوومە هێنام ئەم هونەرە مایەوە بە هەموو قوتابیەکانیان ئەنجا دواتر دەورەمان کردەوە بۆ ڕاهێنەرە بەڕێزەکان ئەوانەی کە ڕاهێنەری کۆنفۆن لە وڵات لە سلێمانی ئەوانیش فێری داوەریەکە و شێوازی ئوسلوبی قانون و یاسایەکانی هونەرەکەمان فێر کردوون ئیتر ئێستا ئەمە بەتەماین ئەم بتوڵەیە ئیشەڵا بەردەوام لە پێنجشەممە و جومعانی دوو ڕۆژی بەردەوام ئێمە بەرتەماین بەڕێوەبەرین و خۆم سەرپەرشتی دەورەکە ئەکەم بەشی تاوڵۆکە لە لایەک تری شەوانە ستافێکی ترمان هەیە کەوانیش بەش بەشداریەکەن لە سانداکەیە بەشی ساندانی ئێمە جیامان کرێتەوە ساندا و تاوڵۆکە بەڵام هەردووکی لێک ڕۆژابێ لێک وەڵا بێت ئەمە شتێکی تازەیە بەڕاستی ئەم وشوە بەشی تاوڵوە. چەند ساڵە ئەمە ئیتیحادی وشو کۆنفۆ هەیە لە سلێمانی لە کوردستان هەیە تا ئەم دەقەیە کە هیچ کەسێک دەستی بۆ ئەوە نەبردووە کە ئەم ئیتیحادە بێنێت بەشی تاوڵوی تیا بکاتەوانێ چونکە بەشێکی سەرەکی ڕئیسیە بۆ مسابقات ئێمە توانین لێرە یاریزانەکان دەستنیشان کەن یاریزانی باش و یاریزانە براوەکان و ئەوانەی کە سەرکەوتووە بن ئەمانە ئیشیان لەسەر کەین بیانێرین بۆ دەرەوە ئەمانە ئەتوانین بەم شێوازە ئەتوانین هەم ئیشەکەمان بکەین بە ئیشێکی باشی نێودەوڵەتی بوون بڕۆین و لە هەمان کاتیشا ئێمە ئەتوانین وا بکەین کە هەم سەری وڵاتەکەمان و ئاڵاکەمان بەرزکەینەوانێ بۆ ئەوەی کە بتوانین ئێمەش وەکو میللەتێک کە ئێمە هەین و ئەم هونەرە ئەکەین بەڕاستی. بە دڵنیاییەوە دەستان خۆش بێت. دەمویست لە کۆتاییە پرسیاری ئەوەت لێ بکەم بەڕێزت وەکو مامۆستا و ڕاهێنەرێکی بە ئەزموون و چەند ساڵ کارکردنی خۆت زۆربەی کاتەکان مامۆستاکان بە تایبەت لە ناو هەر کۆڕ و کۆبوونەوەیەک قوتابی خۆیانە ناسنەوە. ئەگەر مامۆستایەک بێ بتە بە ئیشەکەی تۆ بە شەقامێکدا بڕۆی کەسێک ئەگەر ئەم هونەری شاوڵین بزانێت لە لای خۆت فێر نەبووبێ لە ڕەفتاری لە کرداری لە ئەوەی چۆن ئەیناسیتەوە یان هەست ئەکەیت ئەمە جیاوازە لە بەرەی پەروەردەی جیاوازە؟ بەڵێ ئەو کەسانەی کە ئاست یعنی ئاستی بیرکردنەوەیان جیاوازە لە خەڵکانێکی جیاواز یانی لە خەڵکانی ئیستا ئەم کۆمەڵگەی ئێمە هەنێ کەسی تایە بەڕاستی کە لەگەڵی دانیشی یا کە ئەیبینی یا کە قسە ئەکا یا تەسەڕوفاتێکا بۆ شێوازە تۆ خوێندنەوەت بۆی هەیە خوێنیتەوە ئەم خوێندنەوانە ئەو مامۆستاکانی کۆنفۆ هەستی شەشەمیان زۆر بەقوەتە بە تایبەتی یەکێکی وەکو من بۆ نمونە کە چەند ساڵێکی زۆریش یۆگام کردووە و بەشی هاکە و ڕاکی و کامی سامیم خوێندووە لە ناسینەوەی خەڵقا زۆر باشم و زۆر باشم لەو کەسانی کە ئەزانم کە چ هونەرێکی شەکەن تەنانەت بۆ نمونەی خەڵکێک هەیە کە ئەیبینم هەر بە لەش و لار و جسمی ئەزانم کامە بۆ نمونە کاراتێکە یا تایکۆندۆکە یان بۆ نمونە هونەری شاوڵی نەکات هونە ئەوانەی کە هونەری شاوڵی نەکەن عادەتەن زیاتر قژیان کورتەکەنەوە زۆر ئیتیمام نایەن بە ڕووکەش زیاتر ئیشەکەن لەسەر ناوەوە ئیتر ئەوانە زۆر جیاوازن تۆزێک گۆشەگیرن بیرکردنەوەکانیان جیاوازە حەزیان بە سەرکێشیە و دایمەن ئەو کەسانی کە کۆنفۆکەن حەز ئەکەن لە دوورەوە سەیری شتەکان بکەن زۆر ناچنە ناو شتەکانەوە ئیتر بەو سیفاتانە تۆ توانی خەڵکەکان بناسیتەوە منیش بەو شێوازە ناسم. سەرکەوتوو بن زۆر خۆشحاڵم لەگەڵ بەڕێزتان دانیشتم زۆر سوودم بینی لە قسەکانتان و دیدگایەکی کەم بۆ دروست بوو بەڕاستی بۆ هونەرە جەنگیانە هیوادارم هەمووان سوود لەو زانستانە ببینین کە لە ژیاندا هەیە لە هەر جێیەکی جیهان بین هەر نەتەوەیەک بین هەر زمان و کللتورێک بین بەڵام هێشتا هەندێک شت هەیە بۆ نێوان مرۆڤایەتی ئەڵقەیەکی گرێدراوی زۆر نزیکە لە یەکەوە بەڕاستی کە دەتوانین هەموومان سوودی لێ ببینین و مرۆڤەکان و نەتەوەکانیش هەر بەو چەشنەیە سوود لە زانیاری یەکتر دەبینن. بۆیە بەڕاستی بۆ لایەنی پەروەردەیی و بۆ ئەو دیدگا و ئایندەی کە دروستی دەکات هەست دەکەم یەکێک بێت لەو شوێن و چاکانەی کە مرۆڤ دەتوانێت منداڵی خۆی پێ بسپێرێ هیوادارم ئێوەش سوودتان لێ بینێ بێ جارێکی تر سوپاس ئەکەم مامۆستا بورهان سەرکەوتوو بن تەندروست باش بن سوپاس بۆ ئەو چاوپێکەوتنەش زۆر سوپاس بۆ ئێوەش زۆر سوپاستان.